سەبارەت بە هاتنی گەشتیار بۆ سنووری گەرمیان بە پێی ئەو ئاماری لە بەردەستمانە 28323 گەشتیار لە ماوەی 6 ڕۆژە هاتوونەتە ناوچەی گەرمیان. ئەمەش بە بەراورد بە جەژنی ڕەمەزانی 2016 5638 گەشتیار بووە جەژنی ڕەمەزانی پار کە هاتوونەتە سنووری گەرمیان. و ئەو ڕێژە گەشتیارانەشی کە هاتوون بە زۆری گەشتیاری ناوەڕاست و باشووری عێراقن و بە ڕێژەیەکی کەمتر لە سنووری نێودەوڵەتی پەرۆزخانە هاتوونەتە دیوە. ڕێژەکە 680 گەشتیار لە سنووری نێودەوڵەتی پەرۆزخانە هاتوونەتە گەرمیان و 24199 گەشتیار لە ڕێبازگەکانی کەلارەوە هاتوون و 3444 گەشتیار لە ڕێبازگەکانی کفریوە هاتوونەتە گەرمیان. بەکۆی گشتی 28323 گەشتیار هاتوون. ئەمەش بە بەراورد بە ساڵی پار 4 هێندە بۆ 5 هێندە زیادی کردووە سەرەڕای نالەباری و گەرمی پلەکانی گەرما لە گەرمیان گەشتیاران تاوەکو ئەم ڕۆژ بەردەوام دێنە ناوچەی گەرمیان.